ئەمڕۆ لە 83 ساڕۆژی دامەزراندنی حزبی شیوعی عێراق و کوردستاندا کۆمیتەی قەزای دووس خورماتووی حزبی شیوعی کوردستان بە گەرمی پێشوازی لەو میوانانە کرد کە بۆ ساڕۆژی دامەزراندنی حزب سەردانی بارگای حزبیان کردبوو. بەرپرسانی حکومی و حزبی لە سنووری ئەو قەزایە ڕۆڵی حزبی شیوعی دەنرخێنن لە قۆناغە جیاوازەکانی خەباتدا. بەڕاستی حزبی شیوعییەکە لە حزبانەی کە خاوەن مندوبوونێک و خاوەن قوربانێکی زۆر زۆرە بۆیە ئێمە ئەم بۆنەیە بەرز ڕاگرین وا هیوادارین یادی دامەزراندنیش بێتەمایی ئاشتی و بەرقەراربوونی ئاسایش لە هەم لە شارەکەمان و ئەم لە کوردستانە و بێتەمایی کۆتایی هێنانیش بە نەهامەتیەکان و بە ناخۆشیەکانی گری کورد و بێتەمایی ڕیزی و تەبایی ناو کورد و ناو هەموو لایەنە سیاسی کوردیەکان. دەمەوێت دەرفەتە بقۆزمەوە جوانترین پیرۆزبایی ئاراسەی هاوڕێیانمان و هاوخەباتانمان لە حزبی شیوعی بکەین کە بەڕاستی لە دەیان ساڵی ڕابردووە حزبی شیوعی کاروانێک لە قوربانیدان و لە خەبات و لە هاوبەشی و لە هاوکاری لەگەڵ یەکێتی نیشتمانی کوردستان بووە. بۆیە لێرەوە ئێمە بە ناوی مەڵبەندی شانزەی ڕێکخستنی هەملینەوە جوانترین پیرۆزبایی ئاراسەی سەرکردایەتی و سەرجەم ئەندام و هەواڵانی هاوڕێیانی حزبی شیوعیەکەین. بە ناوی لیژنەی ناوچەی دووزی پارتی دیموکراتی کوردستانەوە پیرۆزبایی گەرمی خۆمان ئاراستەی هاوڕێیان و برادەران و برایانی حزبی شیوعی عێراقی دەکەین. ئومێد دەکەین ئەم یادە لەم ساتەوەختەدا ببێتە هەوێنێک بۆ یەکڕیزی و یەکخستن و یەکگوتاری نێوماڵی کورد. کولەکی دووزی یەکگرتووی ئیسلامی کوردستان پیرۆزبایەکەین لە یادی 80 ساڵی حزبی شیوعی کوردستان و هەم شیوعی عێراقیش. دیار ئێمە لێرە عیلاقەیەکی باشمان هەیە لەگەڵ سەرجەم حزبە کوردستانەکان پێکەوە، بەتایبەتی لەگەڵ حزبی شیوعیش لێرە لە سەرەتای دروستکردنی بارەگاکان لێرە چی حزبی شیوعی چی یەکگرتو سوپاس بۆ خواتای سە عیلاقەیەکی باش و تۆکمەمان بووە. وەکو خوێندکارێکی زیانکۆ پیرۆزبایی یادی 83 ساڵ دامەزراندنی حزبی شیوعی پیرۆزەکەم لە هەموو ئەندامان و لایەنگرانی و سەری ڕێزونەوازیش بۆ هەموو شەیدانی ڕێگە ڕزگاری گەل و شەیدانی حزبمان بەتایبەتیدا ئەنوێنین و هیوادارم ئەم ساڵ لە نوێ بێتە ساڵێکی پڕ لە تێکۆشان و بەشداری زیاتر لە کای سیاسی حکومەتە بۆ حزب. تبریک دار عراق ملت هەبسن حزب شیعون تاسیس مناسبتی لا سگزانوچ ایل گچماق استنا و تمنا دار هب اهداف تحقق ورو و حزب شیعون اهدافی عراق ملت اهداف ده و هو بدخل نحرم شعب سعيد. اولا انبارك الحزب الشيوعي العراقي الكردستان بمناسبة تأسيسهم سنة 83 على هذه الحزب، ونتمنى لكم التوفيق والنجاح في مجالاتكم لخدمة العراق برمتها. كادريكي حزب شيوعي دلي باوشي جرمان بوتاوي بيكاتكاي ناوچكا كردوتوا ببي جاوازي برپسي ريخسني قزاي خورماتوي حزب شيوعيش جخت لسر او دكاتوا كا بايخو گرنگي پيداني جماورو هاوكات حزب سياسيكاي ناوچكو برپساني حكومي گواهي او راستيه کە سیاسەتی حزبی شیوعی لە ناوچەکە سیاسەتێکی ڕاست و دروستە. ئێمە وەکو حزبی شیوعی کوردستان، حزبی شیوعی عێراق هەمیشە ئەومان ڕاگردووە کە تەوازنەکەوێت لە بین نەتەوەکانە، ئەوە بۆ خۆی خەڵکی خورماتو شایەدا. وەکو حزبی شیوعی ئێمە ومان کردو تاوەکو ئێستا لە بارەگە ئێمە پێشمەرگەمانی عەرەب و ترکمانمان هەیە، ئەومان ڕاگردووە، هەمیشە لەگەڵ شەڕەکان نەبووین، دەستمان بۆی شەڕی درێژ نەکردووە. ئامادەبوونی ئەو جەماوەرە چی لە ئاستی حکومی چی لە ئاستی حزب و لایەنە سیاسیەکان ڕاستی و دروستی سیاسەتی ڕەوای حزبی شیوعی دووپاتەکاتەوە کە لە ڕابردووە ئێمە توانیمانە هاوسەنگیەکی باش لە نێوان سەرجەم پێکهاتەکانی خورماتووە ڕابگرین. لەو پێناوەشدا حزبی شیوعی خەباتێکی درێژی هەیە، بۆیە ئێمە بەردەوامە بین لەسەر ئەو ڕێبازە، هەوڵشە دەین لە داهاتووە پەیوەندی نێوان پێکهاتەکان زیاتر پتەوتر بکەین، بەوەش ئەتوانین ئامانجی ڕەوای گەلەکەمان بەدی بهێنین. شیوعیەکانی دووس خورماتوو ئەم ساڵ لە کاتێکدا یادی 83 ساڕۆژی دامەزراندنی حزبەکەیان دەکەنەوە کە خراپی دۆخی ئەمنی و نەگونجانی ئەو هێزە زۆرەی کە ناوچەکەدا بوونی هەیە بۆتە مەترسیەکی گەورە. بەڵام شیوعیەکان درێژە بە خەبات و تێکۆشانی خۆیان دەدەن لە پێناوی گەل و نیشتیمان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دووس خورماتوو.